باری ئابووری کوردستان بەرەو باشتربوون دەچیتن لە مانگی سێەوە تا ئێستا بە شێوەیەکی سی ڕۆژارێک موچە وەک خۆی دەدرێتن و لە هەمان کاتیش ئەو کۆمپانیانەی کە دەستیان لە کارەکانیان هەگرتبوو بەتایبەتی بیانییەکان و لە بواری وزە بەشی هەرێ زۆریان گەڕاینەوە و نەک کارەکانی پێشووتریان دەکەن بەڵکو کاری زیاتریش دەکەن ئێستا و لە هەمان کاتیش کۆمپانیەکانی خۆماریش خەریکە ئەوانیش ئەو متمانەی کە بە حکوومەت و بەو پرۆژانەی کە لەلایەن حکوومەتەوە پاپش دەکرێتن دووبارە دەست بەکار بکرێتەوە بەتایبەتی پرۆژە خزمەتگوزاریەکان ڕاستە ممکنە مەسەلەی پاشە کە تا ئێستا مابیتن بەڵام ئەگە بەراورد بکەیت بە ڕێژەیەکی بەرچاو دەستکاری کرد و هەر بڕێک لە داهات زیاتر بیتن و ئەو بڕەپارەی کە لە بەغدادا بەردەوامین بێتن بێگومان هەموو هەدەف و هەوڵەکە ئەوەیە کە پاشەکە بە یەکجارییەکی نەمێنێتن.